بە ئەندامانی پەرلەمانیش بەرەزان سەرۆکی فراکسیۆنەکان بە ناوی خوای گەورە و میهرەبان ئێمە ئیدانەی کۆمەڵێ دیاردەی نەشیاوەکەین لە ڕۆژانی ڕابردوو لە هەڵکوتانە سەر بارەگاکان، لە سووتاندنی بارەگاکان، لە کوشتنی خۆپیشاندەران، لە دەست درێژیکردن بۆ سەر کەناڵەکانی ڕاگەیاندن بە تایبەتی هەردوو کەناڵی NRT و کە هێنێن لە هەولێر و لە سەروی هەموویەوە ئەم پێشێلکاری ئەمڕۆ کە بەرامبەر بە شکۆی پەرلەمانی کوردستان بەرامبەر بە سەرۆکی پەرلەمانی کوردستان ئەنجام درراوە. ئێمە پێمان وایە تەنها بەرامبەر بە جەنابی سەرۆکی پەرلەمان نەبوو، بەڵکو بەرامبەر سەرجەم فراکسیۆنەکان و ١١٠ پەرلەمانتار و ئیرادەی خەڵکی کوردستان کە بەویستی خۆیان چوونەتە بەردەم سنووقەکانی هەڵبژاردن ئەم نوێنەرانیان هەڵبژاردووە. تەنها ئێمەی پەرلەمانتاران بۆمان هەیە متمانە بچێشینەوە یاخود سەرۆکی پەرلەمان و وەزیرەکان بنێرینە ماڵەوە. هیچ دەستگایەکی تر ئەم سەلاحیەتەی نییە. هەمومان خاوەنی حکوومەتی هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستانین. هیچ هێزێک خاوەنی لە هەندێک و حافیزی لە هەندێکی تر بکات. و خۆزگا ئێمە کاربەدەستەکانمان لەسەر گەندەڵی و بە هەدەردانی سامانی گشتی و پێشێلکاری مافەکانی مرۆڤ بناردایەتەوە بۆ ماڵەوە، نەک لەبەرەوەی کە دوو بارەگا ئەسووتێ یاخود هەندێک هێز و خۆپیشاندەر تەعبیر لە ڕای خۆیانەکەن. بۆیە ئێمە پێمان وایە لە ڕاستیە ئەم پێشهاتە پێشهاتێکی خراپە و ڕنگدانەوەی ئەبێ لەسەر خەڵکی کوردستان، لەسەر سومعە و ناوبانجی کورد، لەسەر ویرە و ئیرادەی پێشمەرگەکانمان کە ئەمڕۆ لە سەنگەری بەرگریدان. ئەوان دیفاع لە خاچی کوردستانەکەن، دیفاع لە ستەم و تاکڕەوی و دیکتاتۆریەت و پێشێلکردنی یاسا و دروستکردنی حاڵەتی جەنگەڵستان ناکەن لە هەرێمی کوردستانە. بۆیە ئێمە پێمان وایە بێ سەرجەم لایەنە سیاسیەکان بەر لەم پێش هاتانە بگرن. ئێمە لەگەڵ ئەوەی کە پێمان وایە نابێ بارەگا بسووتێنرێ، بەڵام پێمان وایە خوێنی هاوڵاتیانی ئەم هەرێمە و گەنجەکانی ئەم هەرێمە لە بارەگاکان گەورەترە. ئێمە وەکو یەکگرتو دوو جار بارەگامان سووتا، بەڵام بووین بە هەنگ و خۆمان مردین و ئازاری کەسمان نەدا، نەبووینە ژەنگە سوورە و زەردەواڵە تا ئازاری کەس بدەین. لەبەرەوە ئەم پێشهاتانە پێشهاتی خراپن. ئەبێ لایەنە کوردستانیەکان هەر هەمویان بگەڕێنەوە بۆ دانوستان، بۆ مێزی گفتوگۆ، بە یەکەوە چارەسەری ئەم کێشانە بکەین. شکاندنی دەستگایەکی وەکو پەرلەمان کە هاوشانی دوو موئەسسەی تری سەرۆکایەتیە لە هەرێمی کوردستانە، ئەمە بە قازانجی سومعەی گەلەکەمان و هێز و لایەنە سیاسیەکان ناشچێتەوە لەم قۆناغەدا. بۆیە ئێمە وەکو فراکسیۆنی یەکگرتو ئیدانی ئەم کارێ ئەمڕۆکەین کە بەرامبەر بە جەنابی سەرۆکی پەرلەمان ئەنجام دراوە و هیوادارین هەموو پەرلەمانتاران بێنە دەنگ و گۆمی بێدەنجی بشتێنن. حیزبی سیاسی بتنیە ئێمە تاوەکو سەربی پەرستین و لەسەر هەڵوێستی گەورە لە پێناوی هەندێک دەستکەوتی حیزبی بچووکە هەڵوێستە گەورەکان فرامۆشکین. ئەمەی کە ئەمڕۆ کراوە سوکایەتێ بە هەمرامبەر بە هەموو خەڵکی کوردستان نابێ قبول بکرێ. ئەگەر پێنج شەش ساڵ لەمە و پێش سوکاندنی بارەگاکانی یەکگرتو قبول نەکرایە، ئەمڕۆ ئەمە دووبارە نەدەبەوە. ئەمڕۆ بەرامبەر بە گۆڕان و سەرۆکی پەرلەمانە سبەینێ کەس دڵخۆش نەکا، بەرامبەر بە یەکەمان ئەنجام ئەدرێ. بۆیە بێ خەڵکی کوردستان قبولی ئەوە نەکا هێز و میلیشیا و چەکدار لای هیچ هێزێکی سیاسی بێ. ئەگەر هێز بە شێوەی ناڕەوا داهاتی کوردستان بە شێوەی ناڕەوا بەکارهێنرا، ئاوا لە یاساشچێنی و بە کۆیلەکردنی خەڵکو و پێشێلکردنی مافەکانی مرۆڤدا بەکاردێ. زۆر سپاسدانەکەم. کاک زاناوە فەرموو.